کلاسیکۆ کلاسیکۆی نێوان شارەکانە، شاری هەولێر و شاری سلێمانییە. لە پڕۆگرامی کلاسیکۆ دوو کوڕ و دوو کچ ماونەتەوە. کوڕەکان خەڵکی شاری هەولێرن، کچەکان خەڵکی شاری سلێمانینە. دەبێ کامەیان بباتەوە؟ وەروا شەڕی تۆڵەیە، کێ تۆڵە لە کێ دەکاتەوە؟ ئەو چوار بەشداربووەی گەیشتوونەتە final بە شەنسی خۆیانە یانیش بە هێز و بازووی خۆیانە؟ ئەوانەی دەیانگوت گەردەلوول و بەفر دەرکران، ئەوانی تر ماونەتەوە. لەو چواردانەیە کامەیان دەبنە یەکەمی کلاسیکۆ؟ تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share ت بیر نەچێ وەهەروەها subscribe ی کەناڵەکەمان بکەو زەنگوڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەهەروەها سناپچاتەکەشمان add بکە بە ناوی کلیل میدیا بۆ ئەوەی ناوت بچێتە نێو تیروپشکەوە و ببی بە خاوەن خەڵات. دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز، ئەمجارە دەربارەی پڕۆگرامی کلاسیکۆیە، ئەم پڕۆگرامە دوو وەرزی تێپەڕاندووە، ئەمجارە وەرزی سێیەمی کۆتایی پێدێتن و وە پڕۆگرامی final پێشکەش دەکەن، لەم پڕۆگرامە چار کەسایەتی ماونەتەوە ئەوانیش، محەمەد، ئالان، سارا و ئەزیتا، ئەو چوار بەڕێزە ماونەتەوە لە final و وە دەبێ لەو چاریان تەنها یەکێکیان پلەی یەکەمی بەدەست بێنێتن، ئەو پڕۆگرامە لەلایەن پێشکەشکاری بەتوانا، ئارام نەسر، پێشکەش دەکرێتن، کە ئەم کەسایەتیە چەندین پڕۆگرامی جیاواز پێشکەش کردوە تاوەکو ئێستا پڕۆگرامی مەگەزینی لە دواین پڕۆگرامیشی پڕۆگرامی کلاسیکۆ بەڕێوە دەباتن و خۆشی خاوەنی چەندین تابلۆ و وێنە کێشان و چەندین شتی جیاوازە وەروەها ئارام نەسر توانایەکی بەهێزی هەیە لەو پڕۆگرام و پڕۆگرامەکەی تام و چێژی زیاتر کردووە وەروەها ئەو کەسایەتیانەتان پێ بناسێنین کە گەیشتوونەتە final ی پڕۆگرامەکە ئەویش ئازیتایە لەناو پڕۆگرامەکە بە ئازی ناسراوە خەڵکی شاری سلێمانیە و لە ئێستادا تەمەنی 22 ساڵە و هاوسەرگیریشی کردووە و بەشی زمانی خوێندووە و و تەواوی کردووە ئازیتا چەندین ڕەخنەی هاتە سەر کە گوایە لەگەڵ هاوسەرەکەی لەگەڵ یەکتری ناگونجێن بەڵام ئەو لە وەڵامدا وتی من ئەو کەسایەتیەم پێ خۆشەو لەگەڵیشی زۆر مورتاحم و دڵیشم خۆشە لەگەڵی و کێشە نیە خەڵک چی دەڵێن و چی دەکەن و چی ناڵێن وەروەها ئازیتە یەکێکە لەو بەشداربوانەی کە لە سەرەتای پڕۆگرامەوە دەستی پێکردوەوە تاوەکو ئێستاش نەکەوتوتە بازنەی خەتەرەوە وەروەها ئازیتە ئەو کەسایەتیەیە هەموو کات کچەکانی بەرز کردوتەوە وە گروپی کچەکانی سەرخستوە وەروەها لە ئێستاشدا لە کۆتا پڕۆگرامە کەسایەتی دووەم، سارا، وەروها ئەویش لە ئێستادا تەمەنی 20 ساڵە، خەڵکی شاری سلێمانیە، پەیمانگەی وەرزشی سلێمانی دەخوێنێت و لە ئێستاشدا لەو پڕۆگرامە بەشدارە، بە خاتوونە بێدەنگەکە ناسراوە، هەموو کات بە بێدەنگی کاری خۆی دەکاتن و لەگەڵ هاتنی یەکەم پڕۆگرامی لەگەڵ بەشداربوو دانا کە ئەویش خەڵکی شاری هەولێر بوو 20 ساڵ بوو لە یەک ڕۆژدا و لە یەک پڕۆگرامدا توانی سێ یاری لەو کەسایەتیە بباتەوە وەرواتانا یەکێک بوو لەو بەشداربووانەی کە هەموو کات دەیوت ئێمە سەردەکەین و وا خۆشم هەوڵ دەدەم تا کۆتایی بڕۆم بەڵام لە دوو پڕۆگرامی پێش کۆتایی بەداخەوە دەرکرا وەروها کەسایەتی سێیەممان ئالان لە ئێستادا تەمەنی 40 ساڵە و وە خەڵکی شاری هەولێرە و وە یاریزانی تایکواندۆیە و وە چەندین پڕۆگرامیش بەشداری کردووە هەر لە نێت تیڤی ئەوانەیش یە شێف و وە خۆشی شێفێکی بەتوانێ و وە کارامەیە دەتوانێتن وەروەها لە سەرەتادا هەموو یاریزانەکانی تر دەیان وت تۆ ناتوانی یەک پڕۆگرام بەشدار بیت و لەبەرئەوەی ئێمە بەهێزترین لە تۆ ئەویش وتی تەمەن گرنگ نیە ئەوەی دەیبینن وەروا قسەی خۆشی بردە سەر و توانی تا کۆتایی پڕۆگرام و لە final بەشدار بێتن و وەو بەشداربووەش تاوەکو ئێستا بەردەوامە. کۆتا بەشداربوومان محەمەد، ئەو یاریزانەی لە ئێستادا تەمەنی 21 ساڵە و خەڵکی شاری هەولێرە و باڵاشی 182 سانتیمەترە و هەروەها گۆڵپارێزی یانەی شاری هەولێرە. ئەو یاریزانە بووە جێگای ئەوەی زۆربەی یاریزانەکانی کلاسیکۆ دەربکا. دەتوانین بڵێین بووە شوومی کلاسیکۆ بۆ چەندین یاریزان و توانیشی زۆربەیان دەربکاتن، یەکێک لەو کەسانە دانا کە توانی لەگەڵی بجەنگێتن بەڵام ئەو دەری کرد و کەوتنە بازنەی خەتەرەوە وەروا تاوەکو ئێستا محەمەد بۆ پێنج جار کەوتووەتە بازنەی خەتەرەوە و لە هەر پێنجیشیان قوتار بووە واتە پێنج یاریزانی دەرکردووە ئەوانیش گۆڤەند، دانا، نیان. یارا ئەو خاتوونە بوو کە تام و چێژی پڕۆگرامەکەی یەکجار خۆش کردبوو بە قسە سەیرەکانی، لە وتەکانی دەیوت، من گەردەلوول بەخێوی کردووم و من ناترسێم لە ڕەشەبا، وەرەوە چەندین قسەی سەیری تر. وا دیار بوو یارا ئەو خاتوونە بوو هەموو کات سەری لە کوڕەکان دەشێواند بە قسە سەیرەکانی. بەڵام لە بەختی ڕەشی خۆیدا محەمەد هاتە ناو پڕۆگرام یەک لە دوای یەک کوڕ و کچەکانی ساف کرد تاوەکو خۆی گەیشتە پڕۆگرامی final. کەس چاوەڕێی ئەوەی لە محەمەد نەدەکرد کە بگاتە پڕۆگرامی final لەبەرئەوەی نە کوڕەکان بە دڵیان بووە نە کچەکانیش لەبەرئەوەی یارییەکانی بە شێوازێکی باش و توندوتۆڵ نەدەکرد، هەموو کات وای دەکرد کوڕەکان خاڵ لە دەست بدەن، بەڵام کاتێ دەگەیشتە بازنەی خەتەر دەیتوانی ئەو کەسە ببەزێنێتن کە کەوتووەتە بەرامبەری، بۆیە تاوەکو ئێستا محەمەد زۆربەی خەڵک دەڵێن بە دەست و بازووەکانی خۆی نەبووە و بەڵکو بگرە بە شانس گەیشتیتە کۆتایی، وادیارە لەو گروپە هەردوو کوڕ و هەردوو کچ، دوو کوڕەکە خەڵکی شاری هەولێرن، محەمەد و ئالان، وادیارە سارا و ئازیتاش خەڵکی شاری سلێمانینە، ڕێ زۆربەی خەڵکی دەرێن کلاسیکۆی نێوان هەولێر و سلێمانیە دەبێتن کامە کوڕ یاخود کامە کچ ئەم یاریە باتەوە لە بەرژەوەندی خۆی کۆتایی پێ بێنێتن و زۆربەی خەڵکیش پێیان وایە وە یاریزانەکانیش ئەوانەی دەرکراونەوە لە ناو یاریەکەش ماونەوە پێیان وایە ئازیتا دەبێتە یەکەمی پڕۆگرامی کلاسیکۆ، بەڵام ئەمە یارییە و کەس نازانێتن کێ براوە دەبێ و کێ دەدۆڕێتن، بەڵام ئێمە وەکو کلیل میدیا پێمان وایە ئەزیتا یەکەم دەبێ و. بەڵام ئەمە یارییە کەس نازانێ لە کۆتاییدا چوو ڕوودەدا، وەکو محەمەد وتەنی دەقەی 90 گۆڵی خۆم دەکەم هەموو کاتێک، ئایا دەبێتن لە final یش لە دەقە 90 گۆڵی خۆی بکاتن و بتوانێ پلەی یەکەم بەدەست بێنێتن؟ زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان وە پێتان خۆشە ئەم جارە لەسەر چ بابەتێکی تر یاخود لەسەر چ کەسایەتیەکی تری بەناوبانگی کوردستان یاخود جیهانی ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنوسن وەروەها لایک و comment و share تان لەبیر نەچێتن و subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکەش دابگرن بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وە سناپچاتەکەشمان add بکە بەناوی کلیل میدیا بۆ ئەوەی ناوت بچێتە نێو تیروپشکەوە ببی بە خاوەن خەڵات هەموو کات لەگەڵتانین لە کلیل میدیا.